ئەوە ژیانی دنیایە دڵنیا بن لەوە بەخوا ئەو جلوبەرگەی کە کڕیوێتی لەبەری ناکا بێ کفن لەبەری بکرێ کەواتە بە خۆتا بچۆرەوە. گەنجێک هەبوو لەم سەردەمەدا گەنجێکی دوور لە خوا نوێژ نەکەر ئازاردەری دایک و باوک عەزێتی دراوسێکانی ئەدا عارەقی دەخواردەوە هەتا بڵی لە خوا دوور بوو ئەوەی کە نەیدەناسی خوای پەرۆدگار بوو هاوڕێی خراپی هەبوو بەردەوام گوناه و تاوانی دەکرد ئەم گەنجە ڕۆژێک بە ڕێگایەکدا دەڕۆشت چەند گەنجێکی خواناس و پیاو چاک هاتن بەرەو ڕووی گەنجەکان دەناسی هەیە بەداخەوە نوێژەکە و دوایی وازە نوێژ دێن و دەبێتە ئینسانێکی زۆر خراپ هەشە بە پێچەوانەوە ئەم گەنجە کاتێک کە بەرەوڕووی ئەو گەنجە چاکانە بووەوە ئەو گەنجانە بە دەمیەوە پێکەنین زەردەخەنێکیان کرد و هەندێ نەسیحەتی ئەو گەنجەیان کرد باسی بەهشت و جەهەنمیان بۆ کرد ئەی فڵان کەس بۆ لە خوا ناترسی بۆ نوێژ ناکەی بۆ واز لە نوێژ هێناوە بۆ عرق دەخۆی بۆ تاوان دەکەی بۆ عەزێتی دایک و باوک و دراوسێکانت ئەدەی هەندێ باسی بەهشت و جەهەنمیان بۆ کرد گەنجەکە کاریگەری هەبوو بەسەریانەوە ئەو وتارە ئەو قسانە کە بۆیان کرد کاریگەری لەسەر دڵی کرد گەنجەکە وتی چی بکەم باش وتیان بڕۆ لە ماڵەوە دەستنوێژێ بگرە و خۆت بشۆرە وەرە بۆ مزگەوت گەنجەکە ڕۆشت بۆ ماڵەوە دەستنوێژێکی گرت و هات بۆ مزگەوت کاتی هات قامەت کرا بۆ نوێژی مەغریب گەنجەکە کاریگەری بەسەر دینەوە تۆبەی کرد بە ڕاستی گەڕایەوە بۆ لای خوا لەناو نوێژی مەغریبا لە سەجدەدا گیانی دەرچوو تەواو چەند دەقەیە پێشەوەی بمرێت خوای گەورە هیدایەتی دا لە پیرۆزترین و نزیکترین جێگا لە خوای پەرۆدگارەوە گیانی دەرچوو خوای ئێمە شەرمەزارە بین واللهی هەندێکمان بە جۆرێک دەمرین خوای گەورە غەزەبمان لێ نەگرێ بەڕاستی جێگای دڵخۆشی نییە ئەم گەنجە چونکە خوا هیدایەتی دابوو چونکە خوای گەورە ئومێدی خێری پێی هەبوو هیدایەتی دا لەوانەیە خۆ ئەگەر تۆبەشی نەکردای هەر ئەو ڕۆژە دەمرد بەخوا بەڵام بە ڕووڕەشی بۆ لای خوا دەگەڕایەوە ئینسان لەگەڵ خوادا ڕاستکە و تۆبەی ڕاستەقینە بکە خوای گەورە ناز و نیعمەتی خۆی دەڕژێنێ بەسەریدا ئەم گەنجەش تۆبەکەی ڕاستەقینە بوو دوای چەند سەعاتێ لە تۆبەکردنی لە ناو سەژدەدا لە نزیکترین کات لە خوای گەورە و گیانی دەرچوو کەواتە با تۆبە بکەین لەوانەشە ئەمڕۆ کۆتا ڕۆژی ئێمە بێت هەرەکو چۆن کۆتا ڕۆژی ئەو گەنجە بوو بگەڕێرەوە بەلای خوا تەمەن سیقەی نییە گوناه و تاوان لە خوا دوورمان دەخاتەوە تەوبەکردن و گەڕانەوەش بۆ لای خوا لە خوامان نزیک دەکاتەوە گوناه و تاوان لە شەیتان نزیک دەکاتەوە کەواتە با بە خۆماندا بچینەوە بینی خۆمان و خوای گەورە بە قوت و بەهێزکەین.